بڕیارێکی ناحیەی وەرتێ بۆ دیاریکردنی شوێنێک بۆ کۆکردنەوەی زبڵ و خاشاک لە نزیک سنووری ناحیەی قەسرێ، ناڕەزایی هاوڵاتیانی ناحیەی قەسرێی لێکەوتۆتەوە و دەڵێن شوێنەکە گونجاو نییە و سرووشتی ناوچەکە دەشێوێنێت. بەڕێوەبەرایەتی ناحیەی وەرتێ بڕیاریدایە کە زبڵ لە نزیکترین نوقتەی شوێنی قەسرێ کۆبکاتەوە کە 15 کیلۆمەتر لە خۆی دوورە و یەک کیلۆمەتر لە سەنتەری ناحیەی قەسرێ دوورە. ناڕازیبوونی خەڵکی قەسرێش بە کۆی گشتی لەبەر ئەوەیە کە شوێنەکە زۆر نزیکە، هەر کاتێک زریان یاخود هەر ڕەشەبایەک هەڵکات زیانێکی زۆری بۆ سەر سەنتەری ناحیەی قەسرێ دەبێت هەم لە ڕووی بۆنی پیس هەم لە ڕووی دووکەڵ و ئاگر تێبەربوونەوە. ئەو شوێنە شوێنێکی زۆر ستراتیژیە بە تایبەتی چیای مامەڕوت بە شێوەیەکی گشتی چەندین گوند چەندین ناحیە ئیسفادەی لێ ئەکەن بە دەرەجەیەک بە پلەی یەکەم ناحیەی گوندەکانی ناحیەی قەسرێ وەرتێ سوود لەو چیا ئەبین و ئاژەڵەکان لێرە کۆ ئەبنەوە لێرە ئەلەوەڕێن و سەرای ئەوەی ژینگەکە شوێنەکە ئەوەندە با بڵێن شوێنێکی ناگونجاوە تۆپۆگرافیاکەی وایە بەرزە کاتێک ئاگری تێبەر ئەبی بەردەوام دووکەڵەکە دێتە سەر قەسرێ. ژینگەپارێزێک دەڵێت ئەو شوێنەی بۆ کۆکردنەوەی زبڵ و خاشاک دیاریکراوە دەبێتە هۆکارێک بۆ تێکدانی ژینگەی ناوچەکە و زیاتر لە 200 داری سروشتی لەناودەچن کە ئەمەش کاریگەری نەرێنی لەسەر ژینگەی ناوچەکە دەبێت. بەڵێ ئێستا ئەو شوێنەی کە با بڵێین دیاری کراوە لە بۆ فڕێدانی زبڵەکە ئەمن بە شیاوی نازانم هیچ کاتێک ناکرێ ئەتوو مزگەوتەچێ لە بۆ میعرابەچی خەراکەی پێمان وایە ئەو قسە باوە ناکرێت و دارستانێکی گەورە لە ناو ببەی تاوەکو شوێنی زبڵ خۆڵ خاشاکەکە دەکەی ئەوە ئەسلەن چارەسەری دیکە هەیە کە بریتە لە recycle bin دانانی کارگەیەکی recycle bin لە ناوچەکەدا ئەمە ئەتوانێت تا حدێکی زۆر زۆر باش چارەسەری کێشەی زبڵ و خاشاک بکات لە ناوچەکەدا. دیارە و شوێنە دیاری کراوە بۆ سنووری زبڵهێنانی ناحیەی وەرتێ زیاتر لە 200 داری لە ناو دەبا شوێنەکە گونجاو نییە پێمان گونجاو نییە بەخۆی زبڵ و زاڵ فڕێدان بۆ یەکە ژینگەی بپارێزی بۆی نییە کە لایەکی دی ژینگەی لە ناو بی 200 داریش ئەوڕۆ زۆرە لەوانەیە ئەگەر قەسرێش هەڵوێستەی نەبێ گوندەکانی دی هەڵوێستە بێ پێمان خۆشە شوێنێکی تر دیاری بکەن و بیر لە شوێنێکی تر بکەنەوە. بڕیار بوو لە ساڵی 2012 کارگەی recycling لە ئیدارەی سۆران دابنرێت بۆ چارەسەرکردنی کێشە و گرفتی فڕێدانی زبڵ و خاشاک لە ناوچەکە، بەڵام دوای دوانزە ساڵ بڕیارەکە جێبەجێ نەکراوە و شوێنی فڕێدانی زبڵ و خاشاک لە زۆربەی قەزا و ناحیەکانی ناوچەکە بۆتە گرفت. بەوپێیەی جگە لە شێواندنی سروشتی ناوچەکە، کۆکردنەوەی زبڵ و خاشاک بەو شێوە نازانستییە هۆکارێکە بۆ بڵاوبوونەوەی زۆرێک لە نەخۆشییەکان. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی قەسرێ لە دەڤەری باڵەکایەتی.